لکل آتنی وزدی زستان دا کجمیرکانی پیدانی کاربا لناوچه جاجاکانی سنوری داری گرمیان کم با توا حاولاتیان دلین پیویست حکومتی هرمی کردستان اگر نوت من با دابین نکا کاربای پیویست من با دابین بکات 26 ساله هم حکومتی اما وعدی داو کاربا شاکا لنه دو تا 2003 هر و توان حکومت کمان ساوه ولی دوی 2003 و تا امروش و کاربا خرابتر بو هیچ شهر سری نبو لگل فراوان بونی شارەکان و دیهاتەکان و زیادکردنی خەڵک پێویستە ڕێژەی کارەبا زیاو بکرێ و چاک بکرێ بەڵام ئەوەی ئێمەی بینین بە پێچەوانەوە ئێمە خاوەن نەوت و سامانین ئەم وڵاتە بەس بوونێک بۆ تایبەت بۆ کارەبا مەسەلەن مەسئولەکان ئەهتمامی پێ ناکەن ئەهتمام ئێستا ئێمە ئەژنەبین لە ئەخبار ئێژن کاکە مەسەلەن پێویستی ئەشیاە ئەشیای مەسەلەن بابەتی موالیدە ئەشیا نەوت معقوله نبی لگل بیا کار باید که نوتکش معنیه جا پیش سلسله حکمت هم کار باید دارین که هم نوتش دارین که اگر کیانی هر گیانش پیدا می نکرد هر یکش من بود دارین که ممنونی برپسی راجعندنی برای برایتی کار باید گرمیان نشانه تو اگر چی ماوی سالگ دبی کنترل کتابت با گرمیان دارین کرایا بلام کجمرکانی پیدا نی کار با کم بتو هاوکاد داوای هاوکاری لە هاوڵاتیان دەکات. دیارە کردنەوەی ئەو بەشی کۆنتۆڵە ضرورەت بوو لە سنووری گەرمیانە بکرێتەوە بۆ ئەوەی کۆنتۆڵی ئەو کارەبایە بکەین کە بە ئێمە ئادرە. بەڵام بەداخۆ ئێمە هەمان گرفت ڕوبەڕومان بۆتەوە کە لە دوو وەرزە ئێمە وەکووتمان ڕوبەڕووی گرفتەبینەوە. وەرزی گەرما وەرزی سەرما بەڵام ئەم ساڵیش بە هەمان شێوە بەهۆی وەرزی سەرماوە و بەهۆی بەرزبوونەوەی لۆدی کارەبا بەهۆی ئەوەی کە هاوڵاتیان خواستی کارەبایان زۆر لەسەر کارەبا وای کردووە ئێستا ئەو ڕێژەی کارەبای بۆمان دابینەکرێ وەکو پێویست ناتوانین بگەینە هاوڵاتیان واتە ڕێژەی کەمی کردووە. ئێستا مە تەقریبەن توانین 16 کاتژمێر کار بابدەین ئەگەر کێشەمان بۆ دروست نەبێ. واتە ئێمە دوو ڕۆژ پێش ئێستا کێشەیەک لە دانەغاز دروست بوو پەسانی غاز دابەزی ئەو ڕێژەی داوزی 50% توانیمان کار بابدەین. واتە توانیمان 6 کاتژمێر کار بابدەین. بەڵام خۆشبەختانە لە ماوەی ئەم دوو ڕۆژە چارەسەریان کرد ئێستا گەڕاوەتەوە ئەو دۆخی جاران. ئەوە یەکێک لە هەر گرفتە سەرەکیەکان کە حکومەتی هەرێمی کورسان بەڕاستی نەوتی سپی دابەش ناکات لەسەر هاوڵاتیانە وای کردووە بە دیلی خۆگەرمکردنەوە لە ڕێگەی ئەوەی بەستۆمەنی بکرێ بە نەوت بکرێ ئێستا کارەبایە. واتە حکومەتی هەرێمی کورسان ئەوە پلانی ئەوەی هەبوایە کە ڕێژەیەک نەوت دابین کات بۆ ئەوەی هاوڵاتە بتوانن لە جیاتی ئەوەی کارەبا بەکاربێنن بۆ بۆیلەر و بۆ هیتەر و بۆ سبلت بەڕاستی ئێستا بە نەوتی سپی بووایە بۆی ئەوە گرفتە سەرەکیەکەی کە ئێمە ئێستاش هەم ڕووبەڕوو بینێتەوە ساڵانە لەگەڵ هاتنی وەرزی گەرما و سەرمادا کارەبای نیشتیمانی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان کەم دەبێتەوە حکومەتیش ساڵانە داوای هاوکاری لە هاوڵاتیان دەکات بێ ئەوەی خۆی هیچ پلانێکی تۆکمەی هەبێ بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان